سڵاوتان لێبێ بەڕێزان ئەگەر سەیری ناو مۆبایلی زۆربەمان بکەی ژمارەی کۆمەڵێ نەفەری تایە کە ئەم کەسانە ڕەنگە هەندێکیان لە ژیان نەمابن بەڵام هەتا ئێستا دڵمان ناتوە ژمارەکانیان بسڕینەوە دەمەوێت لەگەڵ خەڵک لەگەڵ ئەو کەسانی بەشداری بەرنامەکەمەکەن باسی ئەوە بکەم تا چەند گرنگە ئینسان وەفادار بێ بەرامبەر ئەو یادەوەریانەی کە لەگەڵ ئەو کەسانە هەیبووە یاخود کەسێک کە ناوەکەی لە مۆبایلەکەتا ماوە هێشتا نەمانسڕیوەتەوە بتوانین وەفادار بین دوعای خێریان بۆ بکەین و هەمیشە باسی چاکەکانیان بکەین لەگەڵما بن من بەشێک لەگەڵ هاوڵاتیانا قسە ئەکەم و بەشێکیان دەدوێنم لەسەر ئەم بابەتە ئێوەش بینەری بەرنامەکە بن فەرموو. کەسی نزیکت هەیە لە دۆست لە برادەر لە خزم یانی لە ژیانا نەمابن؟ بەڵێ برادەرم هەیە کەسی تر هەیە. چەنێکە بەیانی نزیکترین کەست کە بەم نزیکانە لە دەستت نزیکترین کەسم لەم تەقریبەن مانگێکە بێت لە دەستم ماوە برادەرێکی زۆر زۆر نزیکم بوو چوو بۆ دەرەوەی وڵات عەمری خوای کرد لە ڕێیا بەڵێ. باشە ئەو کاتەی خەبەرەکەیان پێدای بۆی ناڕەحەت بووی؟ بەڵێ سەعات دووی شەو بوو تەلەفونیان بۆ کردم وتیان فڵانە کەس ئەمری خوا کردووە لە دەری وڵات ئیتر چووم بۆ لای کەسوکار بەجدی یعنی شتێکی زۆر ناخۆش بوو شتێکی کتوپڕ بوو. باشە یادەوەری چیت هەیە لەگەڵ ئەو برادەرەت کە ئێستا نەماوە؟ وەڵایی یادەوەری مناڵیم زۆر زۆر هەیە ئیتر زۆرە یەکێ لە یادەوەرەکان پێشەوەی بڕات زۆر زۆر باوەشی پیا کردم وانە تەنانەت هەردووکمان دەستمان کرد بە گریان وتی تۆ بڵێی دوای دە ساڵێ تر من لە وڵاتە جوابم بەنێ و بگەڕێمەوە ئیتر قەت چاوەڕێ بوو. چاوەڕێ بوو بەس ئیتر قەدەری خوای گەورە گەیشتەوێ و ئەمری خوای کرد. باشە یادەوەری کۆن یانی کاتێ بۆ نمونە شوێنێک تۆ لێی ژیاوی و جێت هێشتووە ئەچیتە ئەو شوێنە و یادەوریانە چیت بیر ئەخاتەوە چی ئێنێتەوە ئێستا لەگەڵ کەسێکی ترا لە هەنێ شوێن هەیە یادەوەریم زۆر هەبووە لەگەڵیا بەس ئێستا ناچمە ئەو شوێنانە تەقریبەن وەڵای شتەکانە بیرەخاتەوە هەنە شتی یادەوەری کۆنە بیرەخاتەوە دڵە ڕێ نایە ژیانە ڕێ نایە ئەچیتە ئەوێ ئەو شتانەو بیرەکەوێتەوە زۆر ناخۆشە تر یاخوا کەس تووشی ئەو شتە نەبێ. باش ئەم برادەرەت کە نەماوە ئێستا خوای گەورە لێ خۆش بێ دوعای خێر و شتی بۆ ئەکەی یانی قەت بە خەیاڵتا دێ دوعای بۆ بکەی یان خێرێکی بۆ بکەی؟ وەڵایی شەو ڕۆژ بۆی ئەگریم و شەو ڕۆژ دوعای خێری بۆ ئەکەم و یەکێک بێ لەو کەسانەی کە لە بەهەشتا بێ. ئارەوەڵا شەو ڕۆژ لە دوای نوێژ دوعای خێری بۆ ئەکەم. چ شتێکی زیاتر بە بیرت دێتەوە کە ئەو ناوی ئەو دێتە خەیاڵت ئەو هێنتەوە بیرت چ شتێکی؟ هەنێ کەس هەیە بۆ منە ناوێک ئەیەنێت ناوی ئەوم بیرەکەوێتەوە ئیتر یەکسەر ناوی ئەو یەتەوە مێشکم. یانی هەر ناوێک لە ناوەکەی ئەو بچێت یەکسەر ئەو دەبێت. هەر ناوێک لە ناوەکەی ئەو بچێت یەتەوە مێشکی من و یەکسەر هەموو شتێکی ئەو کەسەم بیرەکەوێتەوە. تا چەند گرنگە ئینسان کاتێک کەسێکی نزیکی ئیتر برادەرە خزمە دۆستە هەر کەسێکێتی دوای لەدەستدانیشی لە خەیاڵی نەچێت. دوعای بۆ بکا بە بەردەوامی باسی چاکەکانی بکا بە بەردەوامی خێری بۆ بکا بۆ. وەڵایی خۆی مردن کوتوپڕە لە جیابونەوە هەموو شتێک کوتوپڕە ئێستا کەس نازانێ ئێمە ئایا بەیانی ئەمێنین یان نامێنین لەبەرئەوەی هەتا ئەتوانیت دڵی کەسەکانە ڕاگرە دڵی دایک و باوک ڕاگرە خزمەکانێ برادەرەکانێ بە تایبەتی لەبەرئەوان شەو ڕۆژ لەگەڵ تۆیان لەبەرئەوەی تۆ نازانی ئایا بەیانی هەڵەسیتەوە ئەیان بینیتەوە نایان بینیتەوە. باش ئەو برادەرەت ژمارە تەلەفۆنی هەبوو؟ هەیبوو بەس کە ڕۆیشت دایخست. ژمارەکەیت سڕیوە یا هەر لەت ماوە؟ نەوەڵا ئێستەشە لام ماوە زۆربەی جار ئەچمە سەر ناوەکەی و چونکە زۆر لەگەلیا بووم زۆربەی جار ئەچمە سەر ناوەکەی و. ئێستەش ناوی یانی ناوەکەیت نەسڕیوەتەوە لێ؟ نا نا ئێستەش ماوە ناوەکەی هەر لەسەر. باشە کە لە مۆبایلەکەدا واگەڕێی ئەکەویتە سەر ناوەکەی یەکسەر لەم ئەو. لەم ڕۆژانە کە چووین بۆ سەر قەبرانەکەی کە چوومە سەر قەبرانەکەی یانی سەیری مۆبایلەکەیم ئەکرد سەیری ڕەسمەکانیم ئەکرد تاوە دڵم پڕ بوو بوو. خوای گەورە لێ خۆش بێت بەخوربان تەمەن سەلامەت درێژ بێ بن زۆر سوپاس بۆ بەخوربان. تۆ ئیشەڵا خوای گەورە هەموو لایەک لێی لێخۆشبوونی ئەو بەدەست بێنین و بتوانین لە قیامەتا کۆمان بکاتەوە. اللە آمین وەڵا تر یەخوا کەس دڵی کەس نەیەشێنێ. چەنێکە لە یانی لە ژیان نەماوە؟ وەڵایی باپیرەم 35 ساڵە بێ. لە بیرت ناچێتەوە؟ ناوەڵا قەت بیرم ناچێ. چ شتێکی باپیرەت زۆر بە خەیاڵتا دێ یانی هەر کە ناوەکەی ئەبیستی یەکسەر ئەوە دێتە بیرت؟ هەموو شتێ حەچەکە بیسا بۆیە کردی هەموو شتەکانی جوان بوو. شتەکانی جوان ئارە وەڵا. چی کردووە با بڵێین یەکێک لەو شتانەی کە یادەوەرانی کە بۆی گێڕایبیتەوە؟ حەج پێویستیەکەی پێی بووبێ بۆی جێبەجێ کردووی. یانی بەدەمتەوە بوو. ئارە وەڵا. باشە پێشەکی باسی ئەوەت کرد وتت کاتی خۆی یارمەتی خەڵکێکی داوە دوایی ئەو کەسە لە شوێنێکی دیکە بینیوەتی و باوەشی پیا کردووە. بەڵێ. ئەوم بۆ بگێڕەوە بزانم چۆن. ئەوە جوندیەکی عێراقی بوو گیرابوو بە دیل بەڵێ. جا لەو دی ویستیان ڕەمی کەن. جوندیەکە. بەڵێ. پێشمەرگە ویستیان ڕەمی کەن باپیرەم نەیهێشت. وتی بابە بەرڵای کەن ئەمە ئیسفادەی لێکەین هەروا تۆ لای خۆی باسمانەکە ئەڵێ کورد ئاوا چاکە و ئاوا ڕێک و پێکە. دوایی باپیرەم چوو بۆ بەغا لە مزگەوتێ نوێژی کردبوو. دوای چەندێک؟ دوای 10 ساڵ 15 ساڵ چوو بوو بۆ بەغا نەخۆش بوو لە مزگەوتێ نوێژی کردبوو. جوندیەکە وەستا بوو بە دیارەوە لە مزگەوتەکە باپیرەم ترسا بوو کە لە نوێژەکە بوو بۆ باوەشی کرد بە ملی باپیرەمە. وتبووی تۆ کێی؟ وتبووی من ئەو جوندیم کە نەوێژ ڕەمیم کەن منێ ڕزگار کرد ئەبێ بێیتە ماڵمان. تا چەند گرنگە ئینسان کاتێک ئەو کەسە نزیکانەی لەدەستێدا لەبیریان نەکات دوای خێریان بۆ بکات وەڵاهی زۆر بۆ گرنگە نمونە خێریان بۆ ئەوە نەما پیاو هیچ خۆشیەکی نامێنێ. تۆ دوای خێریان بۆ کەی ئای قابیلە بۆیان نەکەم. یعنی دوای 30 ساڵیش هێشتا هەر دوای 1000 ساڵی تریش هەر بۆیان نەکەم. هەر بۆیان نەکەی. ئارە وەڵا. باش ئەی باسی ئەوەی براکەت کرد. براکەش مەر کوڕی تەنگانە بوو لەگەڵ هەموو کەسە. وتی لە خۆشم بچووکتر بوو. لە خۆشم بچووکتر بوو هەرجی چەکەی پێی وایە دوات ئەکەوە هاو لەگەڵت. چ شتێکیت بیرە یعنی کاتێک کە ناوەکەی هێنین یەکسەر ئەو شتێت بیرەکەوێت؟ وەڵای هەموو شتێکیم هەر لە بیرە هیچی هین نەبووە کە لە بیرم نەبێ. یعنی وەک وایە هەر تازە بێ. ئارە وەڵا وەک تازە لەگەڵما بوو بێ وایە. بە چی بانگە کردی؟ وەڵا بە کاکە. بە کاکە بانگە. بەڵێ. خوای گەورە لێیان خۆش بێ. دەی سوپاستانەکەم لەگەڵ مردووی خوای حازری. گەورە لە مردووی هەموو لایەکمان لەگەڵ خۆش بێ مردووی و هەموو کەسێکا. لە قیامەتشا بە یەکەوە کۆمان بکاتەوە. ئامین ئینشەڵڵا. ژمارەکەی نا لەوێ فەترێ تا مانگێ تا دوو مانگ ئەو کاتە ژمارەکەی بسڕمەوە. باشە بۆ ناتەوێ بمێنێتەوە لە مانگ؟ وەڵا ئیتر ئەو کەسە کابرا چی کا مردووە کەسێکی مردووە ئیتر ئەو ژمارە مۆبایلەکە هەردەم لە بەرچاو تا بێ لەوێ کەسە بێتەوە خەیاڵت یان شێوازێکی تر دڵی نۆ شتێک ترکە ئەنا ژمارەکەی سڕیتەوە. باشە بەم نزیکانە کەسی نزیکت ناسراو برادەر خزمتە یعنی دوێنێک هەر سایەقێکی خۆمان لە خەستخانەی شەهید شەوکەت لەوێ بە حادیسەی سەیارەوەی سی سایەق ئەمری خۆی کرد ئێستا ژمارەکە لە نەمسڕیەوە تا ئێستا. یادەوەریتان هەبووە بەیەکەوە؟ وەڵای یەک دوو جار بەڵێ بەڵێ لە خەستخانەی شەهید شەوکەت لەوێ بینیومانە تر ڕەفەقاتی تێکەڵی زۆر نەبوو بەس ئەوم ناسی وەکو ئەو سایەقی ئەوانە. جارێ ژمارەکەیت نەسڕیەوە؟ نەوەڵا. باشە نەوەڵا نەمسڕی. کە ناوەکەی دەبیستی یاخود ژمارەکەی دەبینی چ شتێکی ئەو کەسە دێت؟ وەڵای هەستێکی ناخۆشە بەلاتەوە هەستێکی ناخۆشە بێتاقەتەکە ئەو کەسە چونکە ئەو کەسە بینیوتە پێشتر کەسێکی چۆن بووە لەگەڵ تا تەعامولی چۆن بووە لەگەڵ تا ئێستا ژمارەکەی بسڕیتەوە یان نوعێک لە خۆتە هەستێکی ناخۆشە یان کە ژمارەکەی بینی هەستێکی ناخۆشە بەلاتەوە. ناخۆشە. ئا بەڵێ. باشە جگە لەم برادەرە نزیکەت لەوانەی کۆن کەسێکت هەیە یعنی دەمێکیشە لە دەست دابێ بەس قەت لە بیرت نەچێ بە بەردەوامی ئارە وەڵا بەڵێ. کێ بووە؟ وەڵای خوشکەزایەکی خۆم بوو. بەڵێ. یعنی بە بەردەوامی کۆنیش بێت هەر هەر بە بەردەوامی ئێستاش خەیاڵێکم بێتە بەرچاوم. بە چی بانگە کردی ئەو خوشکە؟ وەڵا بە خاڵۆ. بەڵێ بەڵێ. چ شتێکی بیرە یعنی کاتی خۆی کە وەڵای دراوسێ بووین شووی کردبوو لای خۆمان بوو ئیتر معادل بامەکرا بوو ماڵی خۆمان ئیتر قسەی خۆش دەمەتەقی ئەو شتانمان هەبوو لەگەڵ یەکتریا تێکەڵ بوو لەگەڵما ئیتر شتێکی بەسەر هات ئەمری خۆی کرد. چەند ساڵە یعنی؟ وەڵای تقریبا لە 2015 وانە بوو. تقریبا 8 ساڵێکە نەما. بەڵێ بەڵێ ئێستاش هەر داڵغەیە دەبەرچاوم شێوازی دەبەرچاوم یەکسەر. یەکسەر شێوازەکەی بەڵێ بەڵێ ئارە وەڵا. وتت بە خاڵۆش بانگی کرد. بەڵێ بەڵێ خوشکەزان بوو. باشە لە دوعای خێرا لە خێرکردنە خێر بوو دوعا و شتی بۆ بەڵێ بەڵێ سوپاس بۆ خوا هەموو کاتێ لە ڕەمەزانانە وەکو تر خێرم بۆ کردو و دوعای خێریشم بۆ کردو. قوربانم بەڕێزی بەساغەوە. ئینشەڵا لە قیامەت تا بتوانین هەمووان بە یەکەوە کۆ بین و لە مردووەکانیش قوربانم بەڕێزی سوپاسم قوربانم. ئەو کەسانەی کە یعنی کەسی نزیکی خۆت بوون کۆت تیایەتی ئەوان؟ بەڵێ. ژمارەکانت نەسڕیوەتەوە؟ نەوەڵا. بۆچی نایسڕیتەوە؟ بۆ کوڕەکەم یەکەم و بۆ کچەکەم یەکەم و بۆ زاواکەم یەکەم و نا مەبەستم کەسێکە کە لە ژیانا نەمابێ و بەڵام نا نا ئەوانەم لەلا نییە. یەکسەر ئەیسڕیتەوە ئا ئا ئەرێ وەڵا. بۆچی ئەیانسڕیتەوە؟ ئەی بۆچی مە کە ئەو نەمابێ بۆچی مە؟ باشە نزیکترین کەست کە بەم نزیکانە لە دەستت دابێ کێ بوو؟ وەڵا برا و خوشک و چ شتێکت بە بیرێنێتەوە کە کاتێ ناوی ئەوانە بیستی؟ وەڵا ئیتر گڕوا لە دڵمە چی بکەم دەسەڵاتیش نییە. چەندێکە نەماوە؟ برای گەورەم نەماوە وەڵا لە وەختی کرۆناکە برای گەورەم نەماوە خوشکی گەورەم نەماوە و خوشکەکانم هەمویان مردن و خوای گەورە عەفویان کە بە قوربانی. ئەو نەخۆشیە کە هات زۆرمان کەس و کارمان یعنی کەسی نزیکمان پێوە بوو برادەرمان نزیکمان. ئەرێ وەڵا. باشە لەو کەسە نزیکانت کە ناوەکانە بیستی بۆ نمونە برا گەورەکەت چ شتێکی یعنی یەکسەر دێتە خەیاڵت چ یادگاری؟ هەموو شتێکی هەموو شتێکی یەتە خەیاڵم برای گەورەم بوو لە جێ باوکم بوو. دڵسۆزت بوو؟ ئەرێ وەڵا. ئەی خوشک و برا چۆن دڵسۆز نییە؟ ئاخر خۆ ئێستا بەداخەوە بینین برا و برایش هەیە کێشەیان هەیە بەڵام کەسی دڵسۆزیش هەیە قەت ئەوانە قەدیمی بوون ئەمانە من هەمیان قەدیمی بوون و ئەمە ئێستا لە ئەو لەوێ بووم لە ماڵی ئەو خوشکەم کەوا عەمری خوای کردووە بەخوا زۆر لە دایک و باوکیشم باشتر بوو. بە چی بانگیان کردی؟ بە دڵسۆزی هەر خوشکێ گیانی پێ وتم. ئەرێ بەخوای گوو خوشکێ گیان لە جێی هەموو کەسەکانم. باشە ناوی چی بوو؟ زینەت. زینەت. کاتێک ناوی کەسێکە بیستی هەمان ناوی ئەوی هەیە ئەمت نایەنێتەوە خەیاڵ؟ بەخوا ژێتەوە خەیاڵ و بەس ئەبێ ئیتر تۆ بیری خواو هەبێ لەبەر خاتری خوا ئەبێ زاڵ بی بەسەر نەچومەتە خۆت. سەر قەبری هیچیان دڵت نایە لەبەر یان ئەوە مەسەل لەبەر وەڵا هەر گوناحەکەی؟ لەبەر ئەوە ئەرێ وەڵا برازایەکم مردوە ئا لەم ماوەیە موهەندیس بوو بەخوا بەڵێ. بەخوا ئەمەنگە لە دڵما شیرین بوو نەچومەتە سەر قەبری. ئەی ئەڵێم باشە بەشکم دوعای خوا خێریان بۆ ئەکەی؟ ئەرێ وەڵا یانی ئەرێ کاتێک بۆ وەڵا. نمونە شتێکی ئەوانیت بەبیر دێتەوە دوعایان ئەرێ بۆ. وەڵا حەموو نوێژێک ئەڵێم خوایە لێیان خۆش بی خوایە عەفویان کەی ئەی چۆن. ئەی ئومێد دەکەی ڕۆژێ لە ڕۆژان لەگەڵ ئەوانە کۆبیتەوە جارێکی دیکە؟ ئیشەڵا ئیشەڵا ئیشەڵا. ئینشەڵا خوای گەورە لێیان بە خۆش قوربانت بێ بم لەگەڵیان. لە قیامەت و لە بەهەشتەکەی خوا تۆ و کەسوکار و ئێمەش بە کەسوکارمان شاد بینەوە. پەنا بەخوا. وەڵایی ئەمە دایک سڕیمەتەوە هەر لە ماوە سڕیمەوە. هەر لە ماوە سڕیتەوە. من کەسی زۆر خۆشەویست بوو لام. چی بوو برادەر بوو یا خزم بوو؟ وەڵا هەر برادەر بوو. سڕیتەوە؟ ئارە وەڵا. بۆچی سڕیتەوە؟ وەڵا ئیتر جاری وای ئەیبینی ناخۆشە هەر لە خۆتەوە یەت و یادیشی خۆ نەیشی سڕیتەوە بیسڕیتەوە وەکو یەک وایە. ئەو تازە لە ژیانا نەماوە. یانی ئاوا گەڕای ژمارەکەیت بینی کەوتەوە؟ بینیمە زۆر جارا گڕێم چتفەیەکەی بینیمە ژمارەکەی بینی. دوای چەندێک سڕیتەوە؟ دوای چەندێک لە نەمانی خۆی؟ ئای تەقریبەن دوای ساڵێ. دوای ساڵێ. بەڵێ. ئەی لە مدەی ئەو ساڵە هەر کە ژمارەکەیت ببینایە یەکسەر ئەو تەکەتەوە بوو؟ هەر ئەم جارە کەوتە خەیاڵم ئەرێ وەڵا. ناوی چی بوو؟ وەڵایی بڵێم کاک برایم. کاک برایم خوا لێو خۆش بێ ئیشەڵا. کاک برایم کە دێتە خەیاڵت چ شتێکی بەبیرتا یەت؟ چ یادگاریەکت هەبوو لەگەڵی؟ وەڵایی چاک بوو کەسێکی بەڕێز بوو ئەو قەزیەوە بوو زۆر چاک بوو لەگەڵمان. لە چ شتێکا بەیەکەوە بوون؟ لە سەفەرا بەیەکەوە بوون؟ وەڵایی لە پێشمەرگایەتیا بووین ڕاستیەکەی. لە پێشمەرگایەتی؟ ئەرێ وەڵا مەسوولمان بوو کەسێکی چاک بوو دڵسۆز بوو. یانی قەزیەکەوە بوو. چاکیش بوو بە مەسوولیشتان. ئەرێ وەڵا دڵسۆز بوو. باشە کە ناوەکەی دێتە خەیاڵت دوعای خێری بۆ ئەکەی؟ وەڵایی زۆر هەموو کاتێ دوعای خێری بۆ ئەکەم خوای گەورە لێی خۆش بێ خوای گەورە بە چ شتێک ئێوەی بانگ ئەکرد بە چ ناوێک؟ وەڵایی هەر بە کاک و بەڕێز بوو لەگەڵمانا ئێمەش هەر بە کاکەمان بانگ ئیتر هەر لەگەڵ بچووکا بچووک بوو لەگەڵ گەورا گەورە بوو تەواو. وەکوو قسەی خۆشی بۆ ئەکردن؟ بەڵێ. یەکێک لەو شتانە یان یادگارێکی خۆش لەگەڵ ئەو کەسە هەبوو بێت شتێکی چاکی بەرامبەر کردم چی بوو لە ژیان؟ وەڵڵاهی جا بڵێم چی چاکی چاکی زۆر بوو بەس لەم نایە بە خیاڵم دڵسۆز بوو ئەوە نەزانم زۆر دڵسۆز بوو بۆمان چاک بوو. چۆن دڵسۆزی بۆ کرد؟ هەر ئیشێک و تێکەوتایە ئەو درێخی نەگلە لەگەڵمانە کەسی تروانە مەسولی تروانە مەبەستم ئەوەیە یعنی ئیشێکمان تێکەوتا ئیجازەی شتێ نەخۆشی ئەو گوێی لێ نەبوو کارئاسانی بۆ کارئاسانی بۆ کردی ئەوە بوو وەڵا ئارا زۆر یارمەتی باش ئەی قەت ناچی بۆ سەر قەبرەکەی یان بۆ نمونە تێپەڕی بی سەر سەر لە قەبرەکەی ئینشەڵا ئەچم بە پێی مەجال ئەچم ئەچم ئینشەڵا ئەچم دوعای خێری بۆ ئەکەی زۆر کات بەڵێ چی گوتووە لە دوعاکە وەڵاهی خوای گەورە لێی خۆش بێ خوای گەورە عەفوی کا چاک بوو لەگەڵ خەڵکا خەسێک ئینسانی چاکەر چاک شێوە شکڵیشت بیرە ئارە وەڵا هەموو کاتێ لە بیرمە لەبەر چاومە ئەی ئەمە ئەمە برادەر وتو مەسولمان بوو برادەر بەڵێ ئەی وەکو کەسی نزیکی خۆت وەڵاهی کەسی نزیکی خۆم نایەتەوە خەیاڵم تێ نییە خوای گەورە لێیان خۆش بێ. بەڕێزی. مۆبایلەکەت ژمارەی کەسی تیایە لە ژیانا نەمابێ؟ ئەی چۆن ئارە وەڵا تێ. ژمارەی کێ؟ وەڵا خزممە و ئیتر برادەر و ئەوان. ئەتوانین یانی سەیرێکی ناوەکەی بکەین؟ ئاساییە؟ بۆ؟ وەڵا بەرنامەکەمان لەسەر ئەوەیە بزانین ئەو کەسانەی کە جێمان ئەهێڵن کاتێ ژمارەکە یان ناوەکە ئەکەوێتە بەرچاوت چی یەتە خەیاڵت؟ وەڵا ئیستەکیانە هەنێ ڕەقەمی هەیە ئەوەی کە مردووە خۆم سڕیمەتەوە بەس هەنێکیشی تیا ماوە ئیتر. دڵت نایە بیان سڕیتەوە؟ وەڵا هەنێکی تر جاری وایە بەدەست بڵێن عایلەکە بەدەست کەسێکی خۆیانەوە ئیتر هەر لام ماوەتەوە. کاتێ کە یەکێک لەوانە بۆ نموونە ناوەکەی دەبینی یاخود ناوی کەسێک ئەبینی کە لە ناوەکەیەوە چێ چ شتێکی یەتە خەیاڵت یەکسەر؟ یادەوەری. یادەوەری. بۆ نمونە یەکێک لەوانە یەک ناوێکیانمان پێ بڵێ لەو کەسانەت کە ئێستا لە ژیان نەماون و چوونەتە ڕێگەی خۆیان. بەڵێ وەڵا یادەوەری زۆرە ئیتر ئەو کەسەی کە تۆ خزمتە ئیتر چەنەها سەردانوین و هەیە گشتی ئەوانە هەر ئەوانە و لە یاد دەمێنێ هەر. شێوە شکڵیت بیرە ئەو کەسە؟ ئای چۆن باشە. هەیە مانگێکە مردووە هەیە ساڵێکە مردووە چۆن شێوە لە باشە کە ناوەکەیان ئەبینین دوای خێریان بۆ ناکەین؟ چۆن بۆیان ناکەی بەرەوەڵا بۆیان ناکەی. زۆر کەس ئەڵێ من دوای ئەوەی ئەو کەسە لە دەسەدەم دڵم نایە ژمارەکەی بسڕمەوە لەبەرئەوەی هەر کاتێک ئەو ناوە ببینم یەکسەر ئەوم ئەهێنێتەوە بیر. وەڵا خۆ وایە خۆی کە مۆبە ڕەقەمەکە یەتە ناوەکە یەت ئەبینیت یەت یەتەوە یاد و ئەو کەس. لە کوێ ناشتویان؟ وەڵای هەر لە سەیوانە و لە لادێکانە و ئیتر. قەت ناچی بۆ لایان لەوێ دوعای خێریان بۆ بکەی یان ڕەسمەک ڕەسمێکت گرتبێ لەگەڵ یەکا؟ پێویست ناکا هەر لە ماڵیشەوە دوعای خێریان بۆ بکەی هەر. ڕاست مەبەستمەوێ ڕەسمەکەیان ببینی. سەردانی قەبرسانەکەی چۆن ناکی؟ ڕاست مەبەستمەوێ ڕەسمەکەیان ببینی چ شتێکی ئەو کەسە نزیکانە دێتە بەرچاوت یان بە چی تۆیان بانگ کرد؟ وەڵا ئیتر ئەو کەسانەی کە مردووە لە من گەورەترن تەبعەن هەر بە ناوی خۆمە بانگیان نەکردوم زۆر بەڵێ. هیوایە شێ ساڵێکیشە نەمسڕیوەتەوە. ساڵێکیشە هەر. هەر لە لامە خۆ ئیتر تەلەفۆن بۆ کێ بکەم نەمکردووە بەس. باشە بۆچی نایسڕیتەوە؟ وەڵا ئیتر دڵم نایە بیسڕمەوە. دڵت نایە؟ ئەی جێ بێتەوە لە مۆبایلەکە چی لە ماتیە. باشە کە لە مۆبایلەکەت ئاوا دەگەڕێی ناوەکە یەتە بەر چاوت چ شتێکت بیرەکەوێتەوە؟ وەڵا ئیتر چیم بیرەکەوێتەوە ئەمری خوای کردووە و ئەوە ڕێگەی هەموومانە و. مەبەستم یادەوەری ئەو کەسە چ شتێکی ئەو کەسەی دێتەوە ئیستا بۆ نمونە یەکێک لەو کەسانە گەر ناوەکەیم پێ بڵێی کە لە دەستت داوە ناوەکەی هێشتا. بەڵێ بەڵێ وەڵا ئەوە پیاوێکی سێوسێنانی بوو محەمەی ناوبوو پیاوێکی زۆر چاک و ڕێک و پێک و خێرخواز بوو خزمەتی مزگەوت و شتێ کرد و هەوڵیا بۆ مزگەوت و بۆ ئیشی چاکە و ئەوانە. ئێستا ژمارەکەی ماوە لات؟ بەو خوایە وابزانم ماوە چونکە دەستم لێ نەدابوو. بە چی ناوەکەیت غەزن کردبوو؟ محەمەد عەلی. وتی لەو شتانەی کە ناوەکەی ئێوە بینی بیرتەکەوێتەوە چییە زیاتر؟ وەڵا ئیتر هەر ئەوانەیە وەکو چۆن بڵێ پیاوێکی خێرخواز و چاک بوو ئیتر هەوڵی بۆ خێرخوازی و چاکی ئەوەدا و گەر یەکێ لێ قەوماو بوایە هەوڵێکی بۆ ئەدا بە گوێرەی توانا و یانی بەدەمی بەدەمی کەسی فەقیر و هەژارەوە بوو؟ ئەی تەمان ئەرەوەڵا بۆ خەڵک هەموو لە سێوسێنانی پرسە ئەگەر بیان ناسی ئەرەوەڵا پیاوی چاک بوو. باشە کە دێتەوە خەیاڵت دوعای خێری بۆ ناکەی؟ مانای چی چۆن بۆی ناکەم ئەرەوەڵا. باشە تا چەند گرنگە ئینسان ئەو کەسانەی کە ژیان جێ دێڵن لە بیریان نەکا بە بەردەوامی خێریان بۆ بکا ئیتر خزمە برادەرە نزیکە. وەڵا تەبعەن هەتا ئەتوانی هەر دوعای خێران بۆ بکەی هیچ نەبێ بڵێ خوا لێیان خۆش بێ لەوانەیە بۆ کەلیمەی تۆ خوا لێ خۆش بێت. یانی بە کەمی نەزانی. نەوەڵا جا ئەوە کەی شتێکی کەمە ئەوە شتێکی چاکە. بۆیە کەسێک بڵێ قەر قسەیەکی ئاسایە بەس لای خوا و لای ئەو کەسەیش گەورەیە کە دوای. قوربانە ئەوەی کە لە شەرع شەریعەتی ئیسلام گەی بێت ناڵێ کەمە ئەوەشی دوو لە ڕووی جەنابتان تێنەگەی بێت چیڵێ بە کەیفی خۆیەتی. باشە جەنابت ئەم ژیانە چۆن ئەبینی؟ وەڵای ئەم ژیانە ژیانێکی سادەیە ئیتر ڕۆژانە لەگەڵا جوڵێن و سوڕێن و کاسبیەکەین و ئیتر ئاوایە ئیتر. ڕۆژێکیش دێ وەکو ئەو کەسانەی ناو مۆبایلەکانمان ئێمە جێی هێڵین. ئەرێ وەڵا ئێمەش جێی هێڵین و لافیتەیەکمان بۆڵەواسن و ئیتر ئەگەر چوار کەس بڵێ خوا لێی خۆش بێ ئیشەڵا بەشکو خوا لێمان خۆش بێ. ئەو کاتە ئیحتیاجی ئەو قسەیە ئەبیت کە دوعا خێرەکەی. ئەرەوەڵا ئەرەوەڵا هەموو کەس ئیحتیاجێوەیە. تەبعەن بڵێین باپیرت ناوی چی بوو؟ حاجی حسێنی ناو بوو. حاجی حسێن خوای گەورە لێ خۆش بێت. قوربان. کاتێک ناوی دەبیستی چ شتێکی باپیرت دێتە یاد؟ وەڵا ئیتر تەبعەن. لەو هەمووە یادگارەی بەو ژیانەی بەیەکەوە بوو. وەڵا ئێمە لەگەڵیانا بڵێین زۆر نەژیاوین. ئەو بە پێی لە دەرەوە بوو ئێمە لە شارا بووینە ئەو لە لادێ بووە. بەس سەرتان لێ نەدا؟ خۆشەویستی بای تەبعەن زۆر خۆشەویست بوو لام یانی. جێی نا هی نابێتەوە. پڕ نابێتەوە. نا نابێتەوە. باش ئەی نەنکت؟ نەنکیشم هەر خۆشەویست بوو. باش تەبعەن هەر یەکەیان کۆمەڵی یادگاری تایبەتیان هەیە. بەڵێ. چ شتێکیان یانی کە ناوەکەی بۆ نمونە نەنکتە بیستی یان ناوێکە لە ناوەکەی ئەو بچێ چ شتێکی نەنکە ئەهێنێتە خەیاڵ یەکسەر ئەو شتە دووبارە تازە بێتەوە لە مێشک؟ وەڵایی ناڵێم زۆر ئەوە نییە بڵێن یادگارێکم هەبێ لەگەڵیا بەس ئیتر دایمە کا چووین بۆ لای زۆر تین بوو بە تامەزرۆیەکەوە چووین بۆ لای. چوون بۆ لایەوە. بەڵێ. باش پێی خۆش بوو کە سەرتان لێ ئەی تەبعەن ئەرەوەڵا. ئەی ئەوان ناهاتن بۆ لایەوە؟ با ئەوانیش بڵێین زۆر بۆ ئێمە بە ڕەحم بوون. زۆر باش بوون بەڵێ. هەمیشە ئەڵێن باپیرە و داپیرە زۆر نەوەکانیان خۆشە یانی زۆر جار ڕەنگە فەرقی نەگەن لەگەڵ مناڵی خۆیان. تەبعەن لەوەیە جاری وایە ئێستا من باوکی خۆم یان بۆ نمونە خەزورم یان دایکم ئەمانە بڵێ مناڵەکانی ئێمەیان لە ئی خۆیان خۆشترەوێ. زۆر جار ڕەنگە تۆ لە مناڵی خۆت توڕە بی یەکسەر ئەوان پێی ناڕەحەت دەبن. ئای تەبعەن ئەرەوەڵا جاری وایە لەسەر مناڵەکان لێم ئین بوونە توڕە بوونە. بیرتە باپیرت حاجی حسینی ڕەحمەتی یاخود نەنکت لەسەر ئێوە شەڕی کردبێ یان لەسەری ئەوەی کردبێتەوە لە لە تەبعەن باوکم بڵێن عەسەبی بوو جارێ وا لێ ئێمەیا ئیتر ئەگەر تواناشی نەبوو بێ بڵێن پەکی کەوت بێ هاواری کردو تێتی وای لێ مەکە بەڵێ لێی تووڕە بووە لە باوکم. لەو کاتە پشتیوانی ئەوی کردوە ها؟ بەڵێ ئەی تەبعەن ئەرەوەڵا. ئەی سەر ڕایەوەی ڕەنگە خەتایشت کردبێ بەڵام ئەو هەر کێشە. کەس بە هین لە مناڵ تووڕە نابێ بڵێن لە خۆی تووڕە نابێت تۆ ئاقڵ بی دایک و باوک ئەوەیەوێ سا من خۆم مناڵم هەیە حەزەکەم ئەو مناڵانەم ئەمنە ئاقڵ بێ یانی هەموو کەس ئاواتە خوازیان بێ. بەڵام سەر ڕای ئەوەیش باپیرە و نەنک هەر پشتیوانی مناڵەکەکەن پێیان ناخۆش. هیچیان نەمان خوا عەفویان کا ئیشەڵا لەگەڵ مردووی ئەم کەسە ئیتر. دوعای خێریان بۆ کەی قەت؟ ئەی تەبعەن خێریشیان بۆ ئەکەم تەبعەن لە خوا بەزیا بێ. خوای گەورە لێیان خۆش بێ و لە قیامەتیشا هەموومان بە یەکەوە لە چواردەوری یەکان. ئامین یا رب العالمین. مۆبایلەکەت ژمارەی کێی تیایە کە مردبێ و بەڵام هێستا نەسڕیبێتەوە؟ وەڵا ژمارەی تەبعەن هەر کەسی ئازیز. کەسێکی ئازیز بەڵێ. کاتێک کە ناوەکەی بینی چی یەتنە خەیاڵت؟ وەڵا ڕۆژانی خۆی یادگاری و ئەو کاتانەی پێک و. یەکێک لەو یادگارانەی کە دێتە خەیاڵت کە لەگەڵ بینینی ناوەکەی ئەو چییە؟ وەڵا یەکێ لەو یادگارانەی وەڵایی یادگاریەکان زۆرن بەڵام ئیتر بە نیسبەتی ئەوەی کە زیاتر لەگەڵ ئەوە چۆنە ڵی تێکەڵاو بوونم بووبێ ئەوە بۆ یعنی ئەموو یادگاری ئەوە بۆ بەس ڕۆژەکانی ژیانێکی خۆش و ڕۆژێک خۆش بە ڕێبەرین و کە بە یەکەوە بوون عاجز نەبوون لێ ناوەڵا ناوەڵا ئەبەت لەو یادگارە خۆشانەی کە بەیەکەوە بوون، لەو سەردەمەی کە بەیەکەوە بوون، هیچت بیر نیە بۆمان باس کەی؟ قسەی خۆشی، چۆن بانگیان کردی بۆ نموونە لە سەفەرتان کردبێ بۆ شوێنێک بەیەکەوە؟ نا وەڵا وەکو سەفەر سەفەر نەبووە بەس ئیتر خۆ هەر چوونە دەرەوە و شت بووە. برادەرت بوو یا خزمت بوو؟ نا برادەرم بووە بەڵێ برادەری خۆم ئیستا لە ژیانە نەماوە. چەنێکە نەماوە؟ وەڵایی تەقریبەن ساڵێک و نۆ مانە بێ. ساڵێک و نۆ مانگە بەڵێ برادەری نزیکم بوو. بەڵام ژمارەکەش هێشتا لە مۆبایلەکەتایە؟ ئارە وەڵا نەمسڕیەتەوە. بۆچی نادەوێ بیسڕیتەوە؟ وەڵایی زۆر بە دەم یەکەوە بووین لە تەنگانەیا یانی خۆشی و ناخۆشی هەموو شتێ نەبێ بە ڕیایی هەموو شتێکمان دابەش کردووە. یانی ئەگەر بۆ نموونە من دە هەزارم پێ بوایە پێنجیم یاوە بوو ئاوا. یان ئەو بە هەمان شێوە. تەبعەن ئەی ئەگەر من دڵسۆز بم بۆی ئەویش دەبێ هەمان شێوە بێ بۆ من. باشە ئەو دەقەی کە پێیان وتی ئەوە نەماوە چۆن بوو یانی؟ بەخوای خالق هەتاوەکو هەفتەیەکیش یانی باوەڕم نەکردووە خۆ خۆم بەخوا بە دەستی خۆشم شۆردوومە خوا وەکیل بە دەستی خۆشم کردوومەتە ناو قەبرەکەوە. ئەوەش سەقەبرانەکەی هەر قەت دەچی بۆ لای؟ ئارە وەڵا کولی ڕۆژێ یانی من لێوە بڕۆم غەیری ئەوەی سەلام کردن لە قەبر هەر سوننەتە فاتیحایەکیش هەر بۆ ئەخوێنم فاتیحەیەکی بۆ ئەخوێنی ئارە وەڵا ئەی لە نوێژ و شتا دوعای بۆ ناکەی؟ بەرە وەڵا چی ئەڵێی لە دوعاکان؟ وەڵا ئیتر خۆ خوای گەورە لێی خۆش بێت و لەبەرئەوەی ئەو ئیسا هەر لە تەمەنی خۆما بوو گەنج بوو گەنجیش غەڵەتی زۆرە بە نیسبەتی ئەوەی تازە پێیەگا تر دوعایەرەوە خوای گەورە لە عەزابی قەبر بیپارێزێ و بە باشتی بەرینی شاد کا و ئیشەڵا لەو دنیا لە شوێنێکی باشا یەکتری ببینینەوە. تا چەند گرنگە ئینسان ئەو کەسە نزیکانەی خۆی لە یاد نەکا، بە خێر بێ، بە دوعا بێ، بە باسکردنی چاکەکانی بێ، بەمانە یادی بکات. وەڵایی ئینسان ئەبێ بە وەفا بێ بەرامبەری کەسێکە تۆ بەرامبەرێ بە وەفا بووە بێ تۆش بەرامبەری بە وەفا بی ئەمە حاڵەتێکە یعنی هەر خواش پێی خۆشە. شتە چاکەکانی باس کەین. وەڵایی شتی خراپیش هەبێ ئەبێ تۆ سەدری کەی لەبەرئەوەی خوای گەورە لە قیامەتیش سەدری تۆ کاکە غەڵەتێ شتێک. مۆبایلەکەی تۆ ژمارەی کێی تیایە کە لە ژیانا نەمابێ و بەڵام ژمارەکەی هێشتا لە مۆبایلەکەتا مابێ؟ وەڵاهی تیایەتی یەک هی برادەری تیایە مامی تیایە و تا ئێستا نەیشم سڕێتەوە هەر ماوەتەوانێ هەر ژمارەکەیان ماوە هەر ژمارەکەیان ماوە لام ماوە. باشە چەنێکە نەماون و بەڵام ژمارەکەت هەر ماوە؟ تەقریبەن لەوە چێ مامم بۆ پێنج شەش ساڵ جیاوە بێ پێنج شەش ساڵ ئەرەوەڵا. ناوی چی بوو؟ وەڵایی مەلا محەمەو. مەلا محەمەو خوای گەورە لێی خۆش بێت. سوپاست ئەکەم لێوە بی. بە چ ناوێک غەزنت کردبوو هەر بەو ناوە؟ هەر بە ناوی مامم بەڵێ. مامم. بەڵێ. کاتێک کە لە مۆبایلەکە دەگەڕێی ناوەکەی دێتە پێش چاوت چ شت یادەوەرێکی ئەو دێتە خەیاڵ؟ یادەوەری زۆرە زۆر یادەوەری زۆر یەتە بەرچاو چۆن کۆمەڵ نەتەوە مامش بێ بە تایبەتی نمونەی زۆر یان یەتە بەر دەست ئەرەوەڵا شتی خۆشت بیرە لەگەڵیا؟ ئەرەوەڵایی زۆر بەعنی زۆر خۆشەویست لای من بە تایبەتی من بیری من کاتێکە من مناڵ بووم ئەو کاتانم زۆر لە بیرە زۆر مناڵی خۆت زۆر زۆر ئەرکە مناڵ یەکێک لەو شتانەم بۆ بگێڕەوە کاتی خۆی لەگەڵ مامۆستایە بەیەکەوە بووبن تر تەمەنی مناڵی بێت تەمەنی یانی گەورە بوون بێ چ شتێکت بیرە؟ قسە قسە خۆشەکانی دایم قسەی نەستا قسەی زۆر جوان زە قسەی خۆش هەر زۆر زۆر ئەرەوەڵا هەی هەر لە یادا زۆر. باشە بۆچی ناتەوێ ژمارەکەیان بسڕیتەوە؟ وەڵی حەل لەخۆ دەستم تێی نەچوو هەر ماوەتەوە تێ هەر حەزم کرد تیا بمێنێت. حەزت نەکرد بسڕیتەوە؟ نەوەڵا حەزم قەی ناکرد حەزەکەم تیا بمێنێت. باشە ئەو دەقەی کە خەبەریان پێدای وتیان کە نەماوە یانی چۆن بۆ هەستت کاتێک کەسێکی ئەوەنە خۆشەویست و نزیکت؟ وەڵایی تەبعەن هەر کەسی خۆشەویست بەلاتەوە ناخۆشە بەڵام دەسەڵات نیە و ئیرادەی خوایە هەم ئێوە ڕێگای هەموومانە ئەبێ ئێمە هەموومان خۆمانی بۆ ئامادەکەین یانی چۆن بۆ شتە خۆشەکان دڵخۆشین ئەبێ بۆ ئەوانیشە زۆر تۆزێ دڵ ڕاستە دڵمان تەنگ ئەبێ بەڵام بێ سەبر گرین لەبەر ئەو بارە. باشە ئەی کە ناوەکەی دەبینی یا دێتە خەیاڵت دوعای خێر خێر و با بڵێم ئەم جۆرە شتانە؟ وەڵایی من بێجگە لە ناوەکەش بێت هەر دوعای خێری بۆ ئەکەم چونکە زۆر جار دوعای بۆ ئەکەم من یانی زۆر جار هەر لە بیرمە چونکە مام خۆشەویست بوو لای من زۆر کەسێکی بەڕێز. تەمەن حەتمەن ڕەسمیشتان هەیە بەیەکەوە؟ وەڵاهی وەکو وەڵاهی من ڕەسمی ئەو ئەوم لا نییە بەس ڕەسمان هەیە بێکەوە لای ئامۆزاکەم بەس ئا من چونکە زۆر سوتەی ڕەسم نەکرد کاتە مۆبایل زۆر نەبوو کە زیرەکمان پێ نەبوو لەو کاتە تا چەند گرنگە ئینسان کاتێک کەسێکی نامێنێ ئەم کەسەی لە یاد نەکا بە شتە باشەکانی هەمیشە باس کا دوعای خێری بۆ بکا ئەگەر پێی کرا خێری بۆ بکا. مەفروزە هەر کەسێک خۆشەویست بوو لای تۆ لای هەس کەسێک بەڕێز بوو لە دڵتا بمێنێت دڵنەکەی چۆنە تۆ بێ ئەو قسە چاک و ئامۆژگەرانی کە هەڵی بگریت و یاخود لە مەجلیسا نمونە شتە باشەکانی بگێڕیتەوە. لە دەبێ و ئینجا هەکونێ دوعای خێریشی بۆ بکەیت ئەوەی ئەساس. خوای گەورە لێی خۆش بێ. سوپاستەکەم لێوە بێ. لە باشتەکەی خۆیشی هەموومان کۆ کاتەوە ان شاء اللە. ان شاء اللە. تای بۆ سڕیومەتۆ. یانی هەر کەسێک مرد یەکسەر ئەیسڕیتەوە یاخود پاش فەترەیەک؟ سڕیومەتۆ وتمە لەوە چێ ڕەقەم مۆبایلەکەی بە دەست یەکێکەی ترۆ بێ بۆ من جەرەسی بۆ بکەم ئارەوەڵا. باشە کەسی نزیکت کە زۆر پەیوەندیت لەگەڵیا هەبوو بێ زۆر خۆشەویست بێ لە لات کەی لە دەست داوە؟ وەڵاهی لە پێشمەرگایەتیا بە یەک دوو برادەرم هەبوو لەم شەڕانەی داعشا بەرین کەوتن دوخ مشتت تەقی برادەری نزیکت وەڵای برادەرم بوون ئەرە وەڵا خۆشەویستیش بوون. یادگاریتان هەبوو بەیەکەوە؟ یادگاری ما وەڵای بەس لە مەقەڕا هەبووە لەم لاولا تر نەبووە. باشە بەچی یانی بە چ ناوێک تۆیان بانگ کردوە تۆ ئەوانی بە چی بانگ؟ وەڵای کاک یەحیای ناو بوو هەر کاک یەحیا بانگم کرد ئارە وەڵا. چۆن بوو کەسێکی قسە خۆش بوو چاکەکار بوو؟ وەڵاهی زۆر کوڕی چاک بوو زۆر بەیانی کە ئێمە خەبەرمان نەبووی کاک حەسەن بۆ نوێژی بەیانی ئەو ئێوەی هەڵەساند؟ ئارە وەڵا هەڵیەسانین لە حەرەسیاتا بوایە لە حەرەسیاتیشە نەبوایە تەوقیتی کرد مۆبایلەکەی. ئەمەش یادگارێکی باشە کە ئەو ئێوەی بۆ نوێژ هەڵساند. ئارە وەڵا هەڵیەسانین زۆر بەیانی هەڵیەسانین ئارە وەڵا خوا لێی خۆش بێ یاخوا وەڵاهی. کاتێک کە ناوەکەی کاک یەحیا بیسی یەکسەر ئەوە دێتە بیر کە لە بۆ نوێژی بەیانی زوو زوو هەڵدەستێ. ئارە وەڵا ئارە وەڵا کوڕی چاکیش بوو ئەو کەرکوکیش بوو من خەڵکی سلێمانیم ئەو کەرکوکی بوو بەس ئەو کوڕی چاک بوو خۆداسایی ئارە وەڵا. ئەو خەڵکی کەرکوک بوو. ئا کەرکوکیش بوو ئارە وەڵا لەم شەڕانی نانا وەڵا جەرەسم بۆ کرد کوڕێک هەر داخرابوو داخرابوو ئیتر کوڕێکم بینی برادەری کۆرە وتی وەڵا گیان وتم چۆن وتی وەڵا لوقمیان پیا تەقیوە. یانی تۆ نەتزانی بوو کە ئەوەی بەسەر. نە وەڵا نە جەرەسم زۆر بووە گوتم بەخوا لەو چەند ڕەقەمەکەی گۆڕی بێت ئارە وەڵا. ژمارەکە وەری نەگرێ هەڵیان نەگرت. داخرابوو ئارە وەڵا ژمارەکە داخرابوو. ئێ ئەی دوایی؟ وەڵا ئیتر دوایی برادەرێکم بینی سەر سیمەترێکە چاک و چۆنیم کرد کاک یەحیا جەی وتی وەڵا داماوە وتی سێ چوار مانگە لوقمیان پیا تەقیوە لە ڕێی لای کەرکووک و لەو مەنتیقانە. گیانی لە دەست دا وتم خوا لێی خۆتە پڕ بە دڵ پێم ناخۆش بوو. ئینجا ئەزانیت کە ژمارەکە بۆچی داخرا. ئارە وەڵا ئارە وەڵا ئارە وەڵا ئیتر زۆر کەسێک کاوەتی ژمارەکە کەیش ڕەقەمە گۆڕێت ئەڵێ ئیزعاجیان کردووم و بێتاقەت بووم ڕەقەمەکەی گۆڕێت. باشە دواتر ئیتر ژمارەکەیت سڕیوە لای خۆت؟ ژمارەکەم سڕیوە ئەرە وەڵا. باشە بەڵام ژمارە ئەسڕێتەوە بەس یادگاریە باشەکان یادگاریەکانی ئەو کەسانە لە مێشک ناڕۆن. وەڵا وایە یادگاری تا سەرم وەڵا یادگاریان ماوە هەتا ئارە وەڵا. باشە تا چەند گرنگە ئینسان کاتێک کەسێک وەفادار بێ بۆ کەسانی کە لە دەستێدا ئیتر دوعای خێریان بۆ بکا شتە باشەکانیان بگێڕێتەوە. وەڵا زۆر وەڵا هەتا مردن ئەوەی چاک بێ هەتا مردن ئەڵێم چاک. هەتا لە ڕووی دینیشەوە خێرە گەر تۆ شایەدی چاکەکان بدەی بۆ کەسێک. ئارە وەڵا ئارە وەڵا. یانی بۆ نمونە ئێستا تۆ لە مەجلیسێکا لە هەر شوێنێکا ئەو قسەیە بکەی بڵێی کاک یەحیای ڕەحمەتی بەیانیان ئێمەی بۆ نوێژ هەڵەسان ئەمە خێر بەو کەسە ئارە وەڵا خوا لێی خۆش بێ یاخوا ئارە وەڵا زۆر بەیانی زۆرمان هەموومان هەڵەسا ئارە زۆر ماوی کاک هەڵسن کاتی نوێژە دە دەقێکی ماو ئارە وەڵا خوا پێش نوێژ ئەو ئارە وەڵا خوا لێ خۆش بێ زۆر ڕوو لە خوا بوو زۆر مسوڵمان بوو خوا لێ خۆش بێ یاخوا خوا تا چەند گرنگە ئینسان دوعای خێر بەو جۆرە کەسانە بکات وەڵا زۆر وەڵا پیاو وەفادار بێ لە دنیایە لە دنیای خوایە وەفادار بی. باش ئەم ژیانی دنیایە چۆن ئەبینی تۆ؟ هیچ نییە بەخوا ژیان هیچ نییە نەوەڵا ژیان کاتیەک چۆن ئەسێ ئەو مقابەلە لەگەڵ ناکەی تەواو بێ ئاوا تەواو بیت ئارە وەڵا دنیا وایە لەبەر فترەیەکە لە ناکاو ئەڵێن ئادەی کاکە خۆت ئامادە کە با بڕۆین ئارە وەڵا ژیان کاتیە ئیتر تەماشاکەی تۆ چیت کردووە لەمەو پێش لەگەڵ خۆت ئاوانە هەموویە بیت ئارە وەڵا چاکە بە چاکە خراپە بە خراپ ئارە وەڵا ژیان کاتیە چۆن ئەو بەرنامەی تۆ تەواو بێ بەخوا ئاوایە ئیتر پێویست ناکا چۆن بەرنامە کۆتایی هەیە ئارە وەڵا ژیانیش کۆتاییەتی تر ئەوە نایەنێ پیاو خۆی جگاراوە سەغڵەت کات بۆ ماڵی دنیا. یاخود قسەی ڕەق بکا قسەی ناخۆش بکا بەڵێ باش نییە نەوەڵا پیاو لە دنیا هاچێ مۆختە چاکە بکەی زۆر دەی خوای گەورە لە کاک یەحیا و مردووی هەموو لایەکمان یاخوا بێوەی بی بە قوربانی چاو ئەوەیشی کە ئێوەی بۆ نوێژ خەبەر کردۆتەوە بە خێر و چاکە بۆی یاخوا عەفوی کە یاخوا وەڵا خوا لێ هەتا دنیا من لەبەر چاومایە پیاو حەقیانەت قسە کات. یانی هەندێک کەس هەیە ئەڵێ دڵم نایە کاتێک ئەو ناوەی لەناو مۆبایلەکەمایە دڵم نایە بیسڕمەوە 100 جار ئەو کەسە لە ژیانیشا نەماوە. ئەخە منەوە 14 ساڵە لە ژیانا نەماوە. 14 ساڵ نەماوە. بەڵێ. چ یادگارێکی یانی ئەو کەسەت بیرە کاتێک ناوەکەی ببیستی بە خەیاڵتا دێت؟ هەموو یادگاریەکانیم لە بیرە. تا چەند گرنگە ئینسان ئەو جۆرە کەسانەی کە لە دەستەدا بە دوعای خێر، بە خێرکردن، بە باسکردنی چاکەکانی هەمیشە یاد بکات. بێ خۆی زۆر مسوڵمان بوو دوا حەجی عەمرەی کرد حەجی فەرزی کرد دەستی بە خێر و خێراتەوە بوو ئەگەر بڵێی بوونێکی وایش نەبووین بەس فەقیریش نەبووین. خۆی دەڵێ لە ڕووی دینەوە خوای گەورە پێی خۆشە هەمیشە چاکەی یەکتر باس کەن تا چەند گرنگە ئینسان هەمیشە چاکەکانی یەکتر وەڵا هەتا توانین یەک پەیوەست بین پەردەوازە نەبین هەتا توانین دەست لە ناو دەست بێ کەسەکان ئینجا دراوسێکان ئینجا شارەکە و وڵاتەکە و کەسە دوورەکانمان بیریان بکەین و باسیان بکەین و باسمان بکەن و باشە تۆ کاتێک ئەو کەسانەی بۆ نموونە هەموومان کەسوکارمان لە دەست دەدەین کەسی نزیکمان لە دەست دەدەین کە ئەو ئەوان بیرەکەیتەوە چۆن ئەم ژیانە ئەبینی ئەم ژیانە چی ئەگەیەنێ؟ وەڵای ئەم ژیانە میوانێکی نە ئیساکێ چۆن میوان لە کەناڵەی تۆ ئەڕۆم هەر ئاوایە ڕۆین گشتمان ڕۆین جێیەڵین من تۆ. ڕەنگە ماوەیەکی دیکەیش تر ژمارەکەی ئێمەش وردە وردە لە مۆبایلی خەڵکا بسڕێتەوە. زۆر ڕاستە بە تەئکید وایە. باشە بەڵام ئەوەی کە ئەیبەین چاکە و هەڵسوکەوتی ڕۆژانەمان. زۆر ڕاستە چاکە و ئینسانێتی و مرۆڤایەتی و خێر و خێرات و چاومان لە یەک بێت و دڵ یەک عاجز نەکەین و ئیحترامی یەک بگرین و ئیحترامی بچوکەکان بگرین چونکە ئیستا زروفەکەی وایە ئیحترام لە گەنجەکان و مناڵەکان نەگرین ئەوان بە چاوێکی تر سەیری ئێمە ئەکەن. و دوعای خێریش هەمیشە گرنگە دوعای خێر. زۆر زۆر ڕاستە دایمە لەو خوایە بەزیاو بی موبایل و تەلەفزیۆنمان لەسەر قورعانە و ئیشەڵا دەستمان ها بە خێر و خێرات و خوا لە خێری دەرنەکا و عەمرت درێژ بێ سوپاست ئەکەم. کاتێک کە لە مۆبایلەکەت ئەگەڕێی ناوەکەی ئەیبینی چ شتێکی یەتە یان یادەوەریەکانی؟ یادگاری زۆری یەتە بەرچاوم. چ شتێکی زیاتر؟ بۆ نمونە لەو فەترەی کە بەیەکەوە بوون. حەیاتمان برای گەورەم بوو لە خۆم گەورەتر بوو زۆر زۆر. لە ڕووی دینیشەوە دەڵێ ئەو کەسەی کە ژیان جێ دێڵێ هەمیشە باسی چاکەکانی بکەی زۆر باشە خوای گەورە پێی خۆشە. بەڵێ وایە الحمدللە چاکەی زۆر بوو. باشە تا چەند گرنگە ئینسان کەسێکی کە ئەمرێ ئیتر برادەرە نزیکە خزمێتی لە یادی نەکا وەفادار بێ دوعای خێری بۆ بکا خێر و خێراتی بۆ بکا. ئیتر ئەوە زۆر گرنگە ئەبێ چاکەکانی لە یاد نەکەی دوعای خێری بۆ بکەی حەمد و سەنای خوا بکەی خوا کە تۆش وەکو ئەو چاکە بکات و پەناو بە. کاکت یارمەتی ئەدای لە ژیانی؟ زۆر بەدەمتەوە بەڵێ زۆر. چی بۆ کردوو یانی؟ ئیتر لە ژیانما هەموو لە لەندەن ژیا ڕۆژی دە جار تەلەفونمان بە یەکەوە کردووە. دووریش بوون بەڵام بە بەردەوامی بە تەلەفون بە یەکەوە بوون. بەڵێ معدل بەیەکەوە بوو. خوای گەورە لێی خۆش بێ ئیشەڵا. لە مردوانی هەمووان و مردوانی ئێوەش ئیشەڵا. قیامەتیشا بەیەکەوە کۆ بووین. مۆبایلەکەت ژمارەی کەسی تیایە کە لە ژیانا نەمابێ و نەسڕبێتەوە ناوەکەی؟ بەڵێ هەیە هەیە دە ساڵە نەمسڕیوە شەش ساڵ هەیە پێنج ساڵە. هەیە دە ساڵ بۆ شەش ساڵ بۆ پێنج ساڵ هەیە ناوەکەیت نەسڕیوەتەوە؟ نەخێر. باشە کە ناوەکەی دەبینی لە مۆبایلەکەتا ئاوا دەگەڕێی ناوەکەی یەتە پێش چاوت چی ئەو کەسە دێنتە بیر؟ وەڵا یادگاریەکانی ئەو شتانەی کە لە بەینمانا بووە زۆرێکی یەتەوە بەس بەعزێکشی لە یاد دەچێتەوە. باشە قەت دڵت نایە خۆ تەلەفۆنیشی بۆ بکەی بزانی ژمارەکە جواب ئەدا جواب نادا؟ وەڵا جاری وایە یکەم بیرم نییە دوایی پەشیمانم. باشە چیت بێنێتەوە بی یەکێک لەو یادگاریانە یانی شتە باشەکانی دێتە خەیاڵت یاخود بۆ نمونە قسەکانی دێتە خەیاڵ چی دێنە خەیاڵت؟ وەڵا ئیتر ئەوانەی کە کاریگەر بووە لەسەر جاری وایە شتە باشەکانی جاری وایە شتی خراپیشی هەبووە ئیتر بەس ئەوانەی کە شتی خراپیان هەبووە زۆر نایەڵ یانی هەمیشە بێ باسی شتە باشەکان بەڵێ بەڵێ بەس شتە باشەکانی تر دڵی خۆشە باشە کاتێ ناوی و جۆرە کەسانە بینی کە دەمێکە نەماون هیچ معنی ئاسەوارێکی لە ژیانە نەماوە ئەو کاتە ژیان چۆنە بینی وەڵا ژیان چۆن نەبینی بای بینی هی تۆش کۆتاییە هەر وەکو ئەوە کاتێک زانی وەکو خەیاڵێک ئەڕوا تر نابێت وەکو ئەوان چۆن ئێستا بەس ژمارەکەیان ماوە بەڵێ بەڵێ کاتی وای ژمارەکەشی نامێنێت ئەسڵ باشە تا چەند گرنگە ئینسان ئەو یا ئەو کەسانی دێتەوە یاد بە دوعای خێر بێ بە خێرکردن بێ بە گێڕانەوەی شتە باشەکانی بێ یادی ئەو جۆرە کەسانە بکەوی بەڵێ وەڵا ئەبێ باسی چاکەکانیان کەی دوعای خێریان بۆ بکەی پەندیشیان لێ وەرگری بۆ خۆت. زۆربەمان ڕەنگە هەستمان بەوە کردبێ دڵمان نەیەت ژمارەی ئەو کەسەی کە لەدەستمان داوە لە مۆبایلەکەمانا بیسڕینەوە، بەڵام لەگەڵ بینینی ناوەکەیان یەکسەر کۆمەڵی یادەوەری ئەو کەسانە دێتەوە یادمان. جا لە ڕووی دینیشەوە وا باشترە هەمیشە باسی چاکەکانی ئەو جۆرە کەسانە بکەین کە لە ژیانا بە یەکەوە بوون. ئەگەر خێری کردووە، ئەگەر قسەیەکی باشی کردووە، ئەگەر بە دەم کەسێکەوە بووە، ئەم شتە باشانەیان بڵێینەوە، چونکە قازانجە بۆ کەسەی کە لە دەستمان داوە. وە یادەوەرییەکان هەمیشە بۆ ئێمە جارێکی تر دڵمان تازە ئەکەنەوە. بۆیە چاکەکردن و گێڕانەوەی چاکەکانی ئەو کەسانەی کە لە ژیانا بەیەکەوە بووین و ئێستە لە ژیانا نەماون، هەم بۆ ئەویش خێرە، هەم دەبێتە نموونەیەکی باشەش بۆ کەسانی کە زیندوون. خوای گەورە لە مردووی هەموو لایەکمان خۆش بێ و لە بەهەشتەکەی خۆیا هەمووشمان بەیەکەوە کۆ بکاتەوە. بەرنامەی ئەمجارەمان پێشکەش کردن. تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ.